بۆ شەش گوڵاڵە سوورەی 26 ی جۆزەردان، شەهیدانی شنۆ و پڵنگە چنگبگڕەکەی نیەری سەربەرز، شەهید شۆڕشی قارەمان. هەواڵێک هات بە پەلەیە. هەواڵێک هات بە پەلەیە. پۆلێک هەڵۆ لە شەقەی باڵیاندا لە گەرمێنەوە هاتوون، مژدەی پەیامی ئازادیان بۆ خۆرهەڵاتی جەستە زامار پێیە. ڕێگە چۆڵ کەن، ئاگردانی دڵی ماڵان داگیرسێنن، چرا کز کەن، لە گوێسەبانەی ماڵانەوە گوێ لە ترپەی دڵ و هەناسەی گەرمی یاران بگرن. دایە بابە، دایە بابە وەرنە بەر مزگەوتی ناو دێ، بەرەبەیانە بەورەکانی گەرمێن ماندوو و شەکەت بە چەکەوە، بە ئاورەقەی نێو چاوانی پڕ بریسکەی بە هەیبەتەوە. لە کۆساڵان و کوڕەمیانەوە داگەڕاون، ئامانە ئامان، ئەوانە تەتەر و پەیامهێنەری ڕێبازی شینی دێموکراتن، وەک گلێنەی چاو بیانپارێزن، ئامانە ئامان، ئەی مەریوانم، هۆشیاری 12 سوارە، پۆلێک هەڵۆی باڵخوێناوی لەو بنارەن، چاوەڕێ ئاوابوونی خۆر و داگەڕانی نێو ئەو شارەن. هۆ پیرانی هەورامانم، هۆ کانگای خەبات و هەوێنی ڕاسان و مەڵبەندی هەمیشە کوردی خۆرهەڵاتم. ئامێزی گەرمت بکەوە بۆ یارانی دێرینت، ئەوان هاتوون پەیامی قەندیلیان پێ بۆ داڵانپەڕ، دیاری شاهۆیان پێ بۆ ئاربابا، هەناسەی ئاویەریان هێناوە بۆ بێستوون، لە داشامەجەیدەوە داگەڕاون. گۆچکراوی شیلەی کانی نەکەرۆزن، مسافری تامەزرۆی پێتەختەکەی کۆمار و بۆکانی بووکی موکریانن، ڕێگە دەبڕن بۆ دوور دەڕۆن، ئیلام سەنگەریانە، کرماشان بۆتە جۆلانەی ڕاسانی نوێیان، پیری هەورامان لەنگەری گرتوون، گۆچانەکەی دەستیان دار قەزوانی لای مەریوانە. مەتارەی ناو کۆڵە پشتیەکەیان لە کانیلەی ورمێ پڕ کردووە، هێشتا تاسەیان لە بناری شنۆ نەشکاوە، باڵایان بە قەد باڵای بێستوونە، لە مانشتەوە هاتوون، دەرگاوەکەن، ماندووی ڕێگەن، بەورە چنگ بگڕەکەی نییەر، قەڵای لە گیران نەهاتووی دێموکرات، شۆڕشی سەربەرز و قارەمان لاتان میوانە. ئامانە ئامان ئەی ژاوەرۆی بە ئەمەک. ئەی هەرێمی کەسکی دڵی دێموکرات، لیان گەڕێن، با وەحەسێن، با تاسەیان لە ئێوە بشکێ. ئەمانە لە ڕەگەزی خۆرن و پەیامی ڕووناکییان پێیە، لیان گەڕێن، با بە چەم شاری سنەدا بچنەوە لەیلاخ و لە هەرێمی گەڕووسەوە بگەنە داوێنی چلچەمەی خۆڕاگر، لە 12 سوارەی مەریوان بپرسن. ئەو دەزانێ لە کام هەوار و دێبەر دیلانی سەرکەوتنیان گێڕاوە. ئەوان هاتن، ئەوان هاتن لە دیواندەرەی خۆڕاگرەوە گەیشتوون سەقزی پڕ لە حەماسە، لە هەوشارن، لەسەر لووتکەی شاخی بەیان ئاڵای ئازادییان هەڵداوە، لە بۆکانن، بەر دەرگای ماڵان ئاو پرژێن کەن، گوڵ بدەن لەسەر ئێخەی کیژ و کوڕی دڵ پڕ لە خولیای ئازادی، ڕەشبەڵەکێک بگێڕن سەر چۆپی گێڕی ڕاسانی ئەم جارەمان پێشمەرگەیە، هەمان ڕۆڵەی تێکۆشەری دێرینی جاران، گوێ هەڵخەن یاران، گوێ هەڵخەن یاران، بە شار و دێ بڵێن گوڵاڵە و مێلاقە لە خەو هەستێن، با بەیبوون خەنی ببێ، با کەنێرەی چۆمیش سەما بکات، تەوار و هەڵۆکانی گەرمێن لە زۆزانن، گوێ ڕاگرن شەقەی باڵیان پەیامهێنەری کاتی ئازادی خۆرهەڵاتە.